ئەی هەناسەم بینایی چاو ئەی هێزی پێم لەبەر چاو بی یا بڕۆیت و خۆت ون کەی لێم دەربەز نابی لە ناخمدای ناخی خۆم بۆ ئەگەڕێم دەربەز نابی لە ناخمدای ناخی خۆم بۆ ئەگەڕێم ناخی خۆم بۆ ئەگەڕێم بۆ ئەگەڕێم. من دەنگی تۆم پێ باشە. سپاس. من ئەڵێم بەڵێ. مەمنونم. فەرمووی بێژە. خاص بوو من بە نظر من منیش بەڵێ پێژم. تۆش بەڵێ. بەڵێ. ئەوە دوو بەڵێ. سپاس مامۆستا. ئەگەر من شانسێک بدەم ئەبێ بۆ قۆناغی داهاتوو بێگومان باشتر بیت. ئینشەڵا محاوەلە ئەکەم ئینشەڵا. بەڵێ. زۆر سپاس. سێ بەلێ ئەم دەبێن بەلێ کەرەم کە. Te performans eciband gelo? Ger tu dixwazî bibî yekemîn guhdar ji bo performansên nû, me bişopîne.